ئەمن سەید عەزیزم، سەید عەزیز سەید ئەحمەد، بابی نەبی ماوی کوژرایە شەهیدی کردیە بە ناحەق. عومریشم 63 سالە، لە کورانی عەنکاوەیمە. 10:50 نەفەرەکە لە دەرکەی دا، منیش دەرکەم کردەوە، کردمەوە گۆتم فەرموو کاکە چت دەوێ؟ وتی ئیشم بە کوڕەکەتە. وتم خێر کاکە. وتی بە سەیارەی دایکشایتە سەر مندارەکەی من 5 سالی. بابێ من بە قوربانت بم گوتم هێقەم گرت برمە ئەو لای سلا هەر هەر دەمزانی سلاحی دەرینا نەبیش ئەو دەم و دەست هاتەوە. وتی کاکە بەخوای داوای لێ بردن دەکەم بەخوای نەمزانیە برام بەخوای نەمزانیە نەم شکان باوەسە کوڕی تو منداری تو لەو لام نەکشان باو لەوم دەدا. وتم کوڕە بکە لە ڕاهی خوای کاکە بکە لە ڕاهی خوای کوڕە چ نەبووە کوڕە بکە لە ڕاهی خوای کاکە لەسەر شانی منی گولە لە کوڕێ مندا قەوانی گولە بە قۆرێ من کەت قەوانی گولە ئیوی بە قۆرێ کوڕێ بە من کەت ئاوا دەستم برن کرد بوو هەر هەندەم زانی غاری سارەیدا سلاحی دەرینە. ڕایکێشا سێی تەقاندن، سێی تەقاندن، دوو هەوای تەقاند، یەکیشی لە سەدری کوڕی من دا. سەد داچی وچی من جەرگی ئەوها دەسوتێ، 100,000 کەسی وچی من ئەوها بە ناهەق جەرگی دەسوتێ کە هەقی لۆ ناکەن، لۆ ناکەن ئەو چەکە لۆ لە مەدەنی وەرناگرنەوە، لۆ دەدەنە عالەمێ ئەی چەکدار نەبی لۆ چەکی لێ وەرناگرنەوە، لۆ چەکیان دەدەنێ، لۆ چەکەی مەمنوع ناکەن. ئەلێرە پارم دابۆوە. هەر هەندەم زانی گۆتیان بۆ شەڕ ئەمن هاتم ئەلێرە تەقە بوو گۆتی هاتم کاک نەبی ئەلێرێ بریندار بوو. گۆتمە کوڕەکەم کوڕە هاوار کەن سەیارەکی بینن ئەو مندەکە بگەننە خەستەخانەی. نەدیتیتمان نە دەیناسیم و نە ئەوە. هەتا پێم گۆ فەرموو کاکە چت دەوێ؟ ئەوانە هەر ناناسینەمە. نازانم چێندەریشن. بەس لە جیرانان لە ئەوانە گۆتیان عەمەلەیە. عەمەلێ سپیکاریە. ئەوڕۆ چوومە مەرکەز و کن حاکمی دەعوام نووسی لەسەری، یعنی شکایەتم لێکردن و دەعوایەکەم نووسی. داواکاریم ئەوەیە ئەو تاوانبارە زەرگی منی سووتاندیە، دەمەوێ یعنی حەقم بزن نەبێ.